قەمان یاسادانانە. ئێمە مشکلەمان لە یاسادانان نییە برانی عزیز. بەڕاستی تا ئێستا لە 92 تا 2018 275 یاسا دەرچووە لە پەرلەمانی کوردستانە. ئەم 275 یاسایە بەڕاستی زۆربەی یاساکان هەموار کراوە کە 88 یاسایە. 88 یاسا لە یاساکانی پەرلەمان هەموار کراوە، واتە گۆڕانکاری بەسەرهاتووە. ئەمەش خاڵێکە کە هەر کەسێک ئینسان یاسایە دابنا معرەزە بۆ گۆڕانی. لەو هەموار کراوانە زۆربەی ئەو یاسایانەیەکەوە دەسەڵات پێویستی بەو یاسایانەیە. ئەو یاسایانەیەکەوە دەسەڵات لە مەسلحەتی خۆیان هەمواری کرێتەوە، دەسەڵات پێویستی پێ. بەڵام یاسایەکەوە دەرچووە لە مەسلحەتی خەڵک، لە ئیمتیازاتی خەڵک، لە ماف و حقوقی خەڵک، دایان ناوە یاساکان، بەڵام جێبەجێ ناکرێت. دەیان یاسا هەیە لە یاساکانی پەرلەمان کەشتی زۆر زۆر چاکی تیایە، ئیمتیازاتی تیایە، مافی خەڵکی زۆر زۆر بە جوانی نووسراوەتیایە، بەڵام جێبەجێ ناکرێت. بەرەو لە مەسلحەتی ئەوانان نیە. ئەوان یانەی خەڵک برسی بکەن، ئەوان یانەی خەڵک دائیم محتاجیان بێ، ئەوان یانەی دائیم خەڵک دەستیان لێ پانۆکاتەوە. بۆیە ئەو یاسانە